صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين وبعد. بەڕێزان و خۆشەویستان، بەردەوام دەبین بە پشتیوانی خوای گەورە و میهرەبان لەگەڵ وتنەوەی وانە و دەرسەکانی ئەم حوجرەیە. گەیشتینە نامیلکەیەکی بچکۆلە، ڕیسالەیەکی بچکۆلە بە ناونیشانی الأصول الستە. مامۆستا محمدی کوڕی عەبدولوەهاب ڕەحمەتی خوای لێ بێ شەش ئەسڵ، شەش بنەما، شەش بنچینەی باس کردووە لەو بنچینانەی کە لە قورئان و سوننەت وەری گرتووە، کە لە کتێبی خوا وەری گرتووە. شەش ئەسڵی زۆر گەورەن بۆ بیروباوەڕ، بۆ تێگەیشتنی موسڵمان لە دینەکەی. مامۆستا محمدی کوڕی عەبدولوەهاب ڕەحمەتی خوای لێ بێ ئەو زانا بەڕێزە زانایەکی زۆر گورج و چالاک بووە لە نووسینەوەی ئەم نامیلکانە بە گورجی لە جێگەیەک کە دانیشتبێت، الاصول الثلاثە، القواعد الاربعە، الاصول الستە، جوان نووسیەتیەوە لە قورئان و سوننەت وەریگرتووە بۆی طالب علم تووش مەلەل نەبێ کتێبێکی زەخم و گەورە بێت چەند وەرەقەیەکی کەم پڕ لە واتا و پڕ لە مانا ئەتوانی دەرخی بکەی حفظی بکەی مراجعەکی لە ئەساسی دینەکەت و لە بنەمای دینەکەت تێدەگەیت. الاصول الستە شەش ئەسڵی جوانی هێناوە بۆمان سەبارەت بە عەقیدە و بیروباوەڕ و تێگەیشتنی ئیسلام. دەفەرمێ ڕەحمەتی خوای لێ بێ، بسم اللە الرحمن الرحیم من اعجب العجاب وأكبر الآيات الدالة على قدرة الملك الغلاب ستة أصول بينها تعالى بيانا واضحا للعوام فوق ما يظن الظانون ثم بعد هذا غلط فيها كثير من أذكياء العالم وعقلاء بني آدم إلا أقل القليل. دەفەرموێت، زۆر عەجائیبە لە عەجائیبەکان، سەیرە لە سەمەرەکان، یانی زۆر عەجائیب دەبینیت، گەورەترین ئایات و عەلامەت کە دەلیل بن لەسەر دەسەڵاتی ئەو ئەڵڵایەی کە پادشایەکی بەدەسەڵاتە، مەلیک پادشایە، غەلاب واتە زۆر بەدەسەڵات. یەکێک لە کارە عەجائیبەکان. گەورەترین دەلیل یان گەورەترین عەلامەت لەسەر دەسەڵاتی ئەو پادشا بەدەسەڵاتە ئەوەیە کە شەش ئەسڵی بۆمان داناوە بۆی ڕوون کردوینەتەوە زۆر زۆر بە جوانی تەنانەت خەڵکی عەوام و سادەش لێی تێدەگەن تێگەیشتنێکی وەها لە سەرووی ئەوەی کە خەڵک گومانی بۆ بەرێت معقد نییە تێگەیشتنەکەی. ئەم شەش ئەسڵە کە لە قورئان وەری دەگری چەند موتابەقە لەگەڵ فیتڕەتی ئینسان لەگەڵ دینەکەی خۆت دەلیلن لەسەر ئەوەی کە گەورەترین عەلامەتی دەسەڵاتی خوای گەورەمە بۆ دەرەکەوێت وەها ڕوونی کردۆتەوە خەڵکی عەوام لێی تێدەگەن تێگەیشتنێکی وەها یانی لە سەرووی گومانی گومانەکانەوەیە بەڵام لەگەڵ ئەوەشا خەڵکێکی زۆر لەم دنیا کە ئەلێن زەکین زیرەکن کە ئەلێن عاقڵن لێی غەڵەت حاڵی بوونە. چەندە اللە بە ئاسانی باسی کردووە، بە ئاسانی ڕوونی کردۆتەوە، خەڵکی عەوامیش بە جوانی لێی تێدەگەن، بەڵام لەگەڵ ئەوەشا خەڵکێکی زۆر لە ئەذکیای عالەم، زیرەکەکانی دونیا، ئەوەی کە لە کاری دونیا زیرەکن، زۆرێک لە عاقڵەکان کە لە بەنی ئادەمە کەم لێی تێدەگەن، ئیلا خەڵکی کەم نەبێ لەم ئەسڵانە تێناگەن. ئەگەر تێبگەشتنایە شەریکیان بۆ خوا بڕیار نادا، دینیان پارچە پارچە نەدەکرد، دوای مەزهەب نەدەکەوت، موقەلید نەئەبوون موتەبیع دەبوون، دینەکەیان لە قورئان و سوننەت وەرەگرت. ئەم شەش ئەسڵەی تێدایە کە باسی دەکەین. الاصل الاول، بزانین ئەسڵی یەکەم چییە کە مامۆستا دەفەرموێت دەلیلێکی زۆر گەورەی لەسەر قودرەتی مەلیکی غەلاب، کارێکی زۆر عەجائیبە، دەفەرموێ اخلاص الدین للە تعالی وحده لا شریک له، ئیخلاص واتە یەکلاکردنەوە، دین مەبەستی عیبادەتە، واتە یەکلاکردنەوەی عیبادەتەکانی تۆ تەنها بۆ اللە بێت بەبێ شەریک، ئەوە گەورەترین ئەسڵە. ئەم ئەسڵە وەها ڕوون و ئاشکرایە، وەها تێگەیشتنەکەی زۆر لێ حاڵی بوونی ئاسانە، دەلیل لەسەر قودرەتی مەلیکی غەلاب، غموضی تێ نییە، ئاڵۆزی تێ نییە، بە ئاسانی لێی تێدەگەین. ئەسڵی یەکەم چییە؟ دەفەرموێ، اخلاص الدین للە تعالی وحده لا شریک له، کردەوەکانت خالیصەن یەکلا بکەیتەوە، عیبادەتەکانت تەنها بۆ اللە بێ بەبێ شەریک. وبیان ضده الذی هو الشرک باللە، وە هەمان شێوە هەر لەو قورئانەدا لەو ئەسڵەدا عەکسەکەشی، دژەکەشی باس کراوە. عەکسی تەوحید چییە؟ شیرکە. دیسان. عەکسی ئیسڵاح چی؟ ئیخڵاس چییە؟ هەر شرکە. ئیخڵاس واتە تەوحید، یەکلابوونەوەی کردەکان بۆ خوا، حەنیفیەت بۆ خوا. دەی چیتر؟ الاقبال علی اللە، عەکسەکەی، دژەکەی، پێچەوانەکەی شرکە. وكون أكثر القرآن وكون أكثر القرآن في بيان هذا الأصل من وجوه شتى بكلام يفهمه أبلد العامة. دەڵێ تێش بگە زۆربەی قورئان ئایەتەکانی قورئان باسی ئەم ئەسڵە دەکەن. ها چی ئەسڵی گەورەیە خوا زۆر لە قورئان ڕوونی کردوێتەوە چەندین ئایەت واعبدوا الله ولا تشركوا به شيئا فادعوه مخلصين له الدين. دەفەرمێ قورئان کە کەلامی خوایە زۆربەی باسەکانی ئەم ئەسڵەیە. کام ئەسڵ؟ تەوحید بۆ خوا، بەیانیش عەکسەکەی چییە؟ شرکە. من وجوه شتى، لە چەندین ڕێوە، شتى واتە مختلف، لە چەندین ڕێگەی جیاوازەوە خوا باسی کردووە. چۆن باسی کردووە؟ بە کەلامێک و بە قسەیەک خەڵکی زۆر عامە و سادە لێی تێدەگەن. ئەم قورئانە کە چەند پڕ لە فەساحەت و بەلاغەتە، چەند پڕ لە ئیعجازە، خوا وا ئاسانی کردووە بۆ تێگەیشتن کە دەفەرموێ ولقد یسرنا القرآن للذکر فهل من مدکر. ئەو ئایەتانە کە باسی ئەو ئەسڵە گەورەیە دەکات، تەوحید و عەکسەکەی، هەموو خەڵکی عام لێی تێدەگا. بەڵام سەیرە هەندێک خەڵک ئەڵێ زەکین و شەهادەی بەرزمان هەیە و تێناگەن لێی. ثم لما صار على أكثر الأمة ما صار، بەڵام لە دوای وای لێهات لەسەر ئەو ئوممەتە ئەوەی بەسەر هات کە بینیت بەسەر هات. چی بەسەر ئوممەت هات؟ لادان لە تەوحید، لادان لە ئیخلاص، بەردانی ڕێگەی ئیتیباع بەرەو تەقلید، ئەوەی کە بەسەر ئەم ئوممەی هات بەسەری هات تێپەڕ ڕۆشت. أظهر لهم الشيطان الإخلاص في صورة تنقص الصالحين. شەیطان وای لێکردن وێنەی ئیخلاصی وا بۆ نیشاندان کە تۆ تەنقیسی صالحین بکەیت. لە دوو لاوە شەیتان بۆ دێ، لە لایەکەوە بۆت دێ ئەگەر قسە بە ساڵحین بکەی لێ تۆ وەلی خوات خۆش ناوێ، لە لایە ترەوە وات بۆت دێ کە قسە بکەی بە ساڵحین بڵێ ئەوە ئیخڵاسە، چی دوژمنێکە بۆمان. حاڵی بۆ چۆنە؟ وات لێ دەکات دەڵێ تێ من موخلیسم بۆ خوا، ئیحترام بۆ هیچ کەسە دانانم، نە ئەولیا نە ساڵح هیچ. لەم لاشەوە کە بزانێ لەوە تۆ زەعیفی چیت پێ ئەڵێت؟ کە ئەڵێی من باوەڕم بە وەسائیت و وەسائیل و ئەم شەفاعەتە مەنفیانە نیە، ئەرێ تۆ ئەولیات خۆش ناوێت. بۆیە پێ دەرێ ئاگادار ئەو ئەسڵە بە، ئەرێ وأظهر أظهر لهم الشیطان الإخلاص، شەیتان چی بۆ ڕوون کردنەتەوە ئاشکرا کردوون؟ ئیخلاص لە شێوازی چی؟ تنقص صالحین، قسە بە صالحین بکەیت، بە زاناکان بکەیت، والتقصیر فی حقوقهم، بەلی وەلی چیە؟ فڵان چیە؟ بابە خۆ من نەموتووە بیپەرستە، بەس ئەڵێم ئیحترامی بگرە. لەسەر ڕێبازی چاکەکان بە، لەسەر ڕێبازی سەلەفی ساڵح بە. ئەم دیارە قسە بە هەمووی بکە، ئەوە تۆ موخلیسیت. حاڵی من چۆنە؟ ئێستا دووەم عەکسەکەی باسەکە. ئەمە حەزەکەم تۆ ئاگادار بن. شەیتان دێت وێنەی ئیخلاص وا بۆ دەکا، ئەڵێ ئیخلاص ئەوەیە، خواناسی ئەوەیە تۆ ئیحترامی ساڵحین مەگرە، ئیهانەیان بکە، تەنقیسیان بکە، بە کەمی باسیان بکە، مافیان مەدە. چۆنە بێشتی وا؟ ئەرێ تۆ ئەونە موحید بە نە ئەنبیا نە ئەولیا نە صالحین قیمەتیان نییە. ئێمە ئەڵێ حدودی خۆیان هەیە تۆ ئێمە تێکەدەیت. وأظهر لهم الشرك بالله في صورة محبة الصالحين وأتباعهم. ئەم عەکسەکەیەتی شرکی بۆیان ڕازاندۆتەوە لە شێوازی چی؟ ئافەرین تۆ صالحین خۆش بوێت ئەمە چییە؟ لە شرکە. نعوذ بالله. ئەم ئەسڵە بێ ئاگادار بن. من لەسەر ئەمە تۆزی هەڵوێستە لەگەڵەکەم لەگەڵ من تەفاعول بکەن. شەیتان ئیخلاص وا وێنە دەکات بۆ خەڵکی کە تۆ چی بکەی؟ ها لەگەڵم بدەی؟ تەنەقوس یانی چی بکەی؟ بێڕێزیان بەرامبەر بکەی، بە کەمی باسیان بکەی. ئەلێ کە تۆ باسیانت کرد ئەسحاب وەهان فڵان وەهان فڵان وەهان، تۆ موخلیسی. لەو لایە وات لێ دەکا تووشی غلوت ئەکا و تووشی تەقسیری دەکا بەرامبەر ساڵحین. وأظهر لهم الشرك بالله، شرکیش وا نیشان ئەدا، لە چی شێوازی نیشان ئەدا؟ ئەلێ کە تۆ خۆشیان بووی موشریکی. ئەو قسەی ئەو ڕاستە؟ ئەڵێ لێمان تێک مەدە، مەعبودی حەق ئەڵڵایە، ئەنبیا سەلامی خوایان لەبێ خۆشەویستمانن شوێنیان دەکەوین، ساڵحین و ئەسحاب ئەولیاکانی خوا خۆشەویستی ئێمەن، خۆشەویستیمان بۆیان هەیە. لە چاکە بە قسەیان دەکەین، دوعای خێریان بۆ دەکەین، لێیان فێر دەبین، دین لێ وەردەگرین. بەس ئەو دێ ئا ئەمەت لێ تێکەدات. ئەڵێ تۆ وەختێ موخلیسی تەنقیسیان بکە و بە کەمی باسیان بکە. ئەگەر ئەولیات خۆش بێ و سەحابەت خۆش بێ تۆ موشریکی. چی دوژمنێکە. لەو ئەسڵە تێ بگە. ئیخلاص یعنی چی؟ یعنی عیبادەت تەنها بۆ اللە بێ. ئەوەی کە بۆ غەیری خوا بێ شرکە. کە تۆ تێ بگەی ئیتر فەرق و جیاوازی بکەی. ئەولیا چی مەقامێکیان هەیە، ئەنبیا چی مەقامێکیان هەیە و اللە جل جلاله مەعبودی حەقە نابێ تێکەڵ بکرێن. بەس ئەو دێ لێت تێکەدات. ئەڵێ ئا تۆ بتەوێ موخلیسێک و عەبدێکی چاک بی تەنقیسی ئەوان بکە. ئەولیا و صالحین خۆشەوێت تۆ موشریکیت. لەمە تۆی کەوان ئەنجا ڕۆژێ تۆ تەڵێتی بۆ داناوە. تەڵێتی بۆ داناوە ئا لەوێ تێ بکەویت. بەلی کاکە مادەم وایە وەڵا من خۆش بێت و هاواری پێ ئەکەم. هانای بۆ دەبەم. تۆ ناڵێ خۆشی بێ و شرکە؟ با داواتە من عەکسەکەی کەمەوە. نعوذ بالله. ئەوە ئەسڵی یەکەم. الأصل الثاني أمر الله بالاجتماع في الدين ونهى عن التفرق فيه. ئەمە زۆر گرنگە دوای تەوحید. اللە جل جلاله فەرمانی کردووە بە چی؟ بە ئیجتیماع و کۆبوونەوە لەسەر دین. لەسەر دین کۆبوونەوە. موسڵمانان کۆ دەبنەوە، یەک ڕیز دەبن، یەک سەف دەبن، وەحدەی سەفیان دەبێ، وەحدەی کەلیمەیان دەبێ، لەسەر چی بێت؟ لەسەر تەوحید و سوننەت، واتە لەسەر دینی خوا، نە لەسەر قەومایەتیە، نە لەسەر حزبایەتیە، نە لەسەر عەشرەتێتیە، نە لەسەر عەسەبیەتە. اللە فەرمانی کرد موسڵمانان کۆبنەوە، لەسەر دین کۆبنەوە. ئەوەی کە کۆیان دەکات و ئیسلام بێت، نەک فڵان حزب و فڵان فرقە و فڵان تائیفە، ئەوە نا. هەر گروپێک کۆبنەوە لەسەر غەیری ئیسلام باتڵن. هەموو ئیجتیماع و کۆبوونەوەیەک لەسەر حەق نەبێ باتڵە. بۆیە اللە فەرمانی کرد، امر اللە بالاجتماع، اللە فەرمی کرد بە کۆبوونەوە و یەکڕیزی و کۆک و کۆبی لەسەر دین. و لەو دینەی خوای تەعالادا هەموومان کۆک و کۆبین، چونکی سەرچاوەی دینەکەمان یەکە. ونهى عن التفرق فيه، اللە جل جلاله نەهی کرد، قەدەغەی کرد ئێمە تەفرەقەمان تێ بکرێت دینەکەماندا. مادام موسڵمانین نابێ متفرق بین، هەرێکی بەشی لە دین وەرگرین و بەلایەکا بڕۆین. بەل ئەو جەماعەت عاید تەبلیغە، ئەم عاید بەس جیهاد و هیجرە و تەکفیرن، ئەم بەس عایدی علمن، ئەو بەس عایدی ئەوەن. وەک فەترەیەک قسەیە پووچ بڵاو ببۆوە. هەندێ ئەحزابی باتڵ دایاننابوو، ئەمە سەلەفیەتی عیلمیە و ئەوە خەتی سەلەفی جیهادیە و ئەوە خەتی سەلەفی تەربیە و ئەمە خەتی سەلەفی تەزکیەیە، خۆتان داتەناوە. ئیسلام یەک دینێکە هەموو ئەو بابەتانی تێکە لە قورئان و سوننەت خوا باسی کردووە. موسڵمانین دەستمان بە دینی خواوە گرتووە، لەسەر ئەو دینە کۆبینەوە. ئەم دینەی خوا پارچە پارچە ناکەین، هەر یەکە بەشێکی وەرگرین و ئەوی تر فەرامۆش کەین، نابێ شتی وا. ئەو ئیشی یەهود و نەسارا بوو. واتە تەفرەقە کردن لە ناو ئیسلامە، حزبایەتی کردن لە ناو ئیسلامە، پارچە پارچە کردنی موسڵمانان حەرامە. کۆبوونەوە و ئیجتیماع لەسەر حەق واجبە. بۆیە لە ئیجتیماع ڕەحمەتە، تەفەڕوق زەحمەتە. فبین اللە هذا بیانا شافیا تفهمه العوام، اللە جل جلاله ئەم بابەتە، ئەم ئەسڵەی وەها ڕوون کردۆتەوە، وەها بە جوانی و بە شافی ڕوونی کردۆتەوە، عەوامیش لێی تێدەگەن. هەر بڕۆ عەوام باس کە کە ئایەتەکانی باسی وەحدەت دەکا، واعتصموا بحبل اللە جمیعا ولا تفرقوا، تێدەگا یانی چی؟ ولا تکونوا من المشرکین من الذین فرقوا دینهم، تێگا یانی چی؟ ئاسانە. ئەو ئەسڵی دووەمە. ئەسڵی دووەم دوای تەوحید و موسڵمانان یەک ڕیز بن، کۆ بنەوە لەسەر دینی خوا، دینی ئیسلام پارچە پارچە نەکەن، لەت لەتی نەکەن هەرێکی بەشێکی بەرن، شتی وا نابێت. ونهانا أن نكون كالذين تفرقوا واختلفوا قبلنا فهلكوا، اللە جل جلاله نەهی لێمان کرد، حەڕامی کرد لەسەرمان وەکو ئوممەتانی پێش خۆمان بین لە گاور و جولەکەکان کە تەفرەقەیان تێکەوت بوون بە چەند گروپێکەوە 71 بە 72 وایان بەسەر هات واختلفوا ئینجا نەک تەفرەقە خلافیان تێکەوت لە یەکدایان خوێنا دژایەتیەکیان دەکرد عەکسێک وەستانەوە فهلكوا تیاچوون خوا عقوبەی دان. خوا سزای دان تیاچوون. وذكر أنه أمر المسلمين بالاجتماع في الدين ونهاهم عن التفرق فيه، اللە جل جلاله لە قورئاندا باسی کردو فەرمووی فەرمانم کردووە بە موسڵمانان کۆبنەوە لەسەر دین یەک ڕیز بن و نەهی لێ کردوون لە تەفرەقە و پارچە پارچە بوون. لە قورئان دەیان ئایەت هەیە لەسەر ئەمر بە وەحدەت، دەیان ئایەت زیاتر هەیە لەسەر نەهی کردن تەفەڕوق. ويزيده وضوحا ما وردت به السنة من العجب العجاب في ذلك. ئەڵێ زیاتر ئەو ئایەتانەمان بۆ ڕوون کاتەوە و زیاتر ئەم ئەسڵەمان بۆ ڕوون کاتەوە لە سوننەت پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم شتی زۆر عەجائیب و جوان باس کراوە لەو بارەیەوە کە ڕەسولی خوا فەرمووی صلی اللە علیە وسلم ئوممەتەکانی تر بوون بە 71 بە 72 ئوممەتی من بێ بە 73ەوە كلها في النار إلا واحدة هەمووی بۆ جەهەنەمە و تووشی هەلاکە بن ضالن ئیلا یەک کۆمەڵی فرقەی ناجیە و تائیفەی مەنسوورەیە. وتیان کێن ڕەسولی خودا؟ فەرمووی الجماعە ئەوانەی کە لەسەر حەق کۆبنەوە. دوای فەرمووی ئەمڕۆ من و یارانم ئەسحابم لەسەر چی ڕێباز و دینێکین؟ هەر کەسەی لەو ڕۆژە و هەتا قیامەت ئاوها بێ ئەو فیرقەی ناجیەیە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر ڕوونی کردوتەوە. دیسان لە بەدەستی خەتێکی ڕاشی کێشا فەرمووی ئامە ڕێگە ڕاستەکەی خوایە وأن هذا صراطي مستقيما فاتبعوه. لە لای ڕاست و چەپی خەتە ڕاستەکان دی خەتی چەوتی کرد فەرمووی ئەمانە هەمووی سبولن شەیتانی لەسەر و بانگی خەڵکی بۆ دەکات. جوان ڕوونی کردوتەوە. ثم صار الأمر إلى أن الافتراق في أصول الدين وفروعه هو العلم والفقه في الدين. بەڵام خەڵک وای لێهات وەها ئینحرافیان کرد وەها دوور کەوتنەوە لە ڕاستی وای لێهات دەیانگوت هەر کەسێک ئەگەر پارچە پارچەی لەم دینە دروست کا لە ئوسولی دین، تەبعەن بزانن لە دینی ئێمەدا ئوسولی دین و فروعی دین فروع نییە هەمووی دینە، بەڵام ئەم موستەڵەحە دوای خەلافەتی عەباسیەکان هاتە کایەوە، ئەمە ئوسولی دینە و ئەمە فروعی دینە و ئەمە حەدیثی ئاحاد و ئەمە حەدیثی متواتر و ئەمە یفید الظن و ئەمە قەطعی و ئەمە ئەوەیە دوای هاتن ئیتر عولەمای ئیسلامیش هاتن چونکی ئەمر واقع وابوو بۆ جوابدانەوە حاڵی بوون ئەوەیان باس کرد. ئەگەر خۆی هەمووی دینی خوای گەورە میهرەبانە. دەفەرمێ مامۆستا ئەو ئەسڵە ڕوونە کە خوا باسی کردووە ئەمر بە ئیجتیماع و نەهی لە تەفەڕوق بەڵێ خوا بە ڕوونی باسی کرد عەوامیش لێی تێدەگە بەڵێ بەڵام خەڵک وا ئینحرافی کرد و گۆڕا وەها لێیان تێک چوو وای لێهات پارچە پارچە بوون و دووبەرەکی لە دیندا ئیتر لە عەقائید بێ یا لە فقه بێ وتی ئا ئەمە دینداریە مەذاهب و زۆربوونی مەذهەب و تەقلید ئەمە دین و فقهە. تۆ کە ئەڵێی دەست ئەگرم بە قورئان و سوننەوە ئەڵێ تۆ ناحاڵیت عەوامی تۆ. بابە دەست بگرم بە قورئان و سوننەت ئەڵێ تۆ عەوامیت. ئەی کامە خەواس و تاگەیشتوون تۆ ئەبێ ئیلا مەزهەبێکت هەبێ تەقلیدی بکەی ئیلا متعصبی بۆ مەزهەبێ لە مەزهەبەکە نابێ لێ دەرچیت ئیلا ئەبێ حزبێکت هەبێ و بەیعەتی پێدابێت ئیلا لەناو گروپێک بیت. ئەو دینە جانە کە خوا ئەمرەکە بە وەحدەت نەهی لە تەفەڕوق، خەڵک وەها ئینحرافی کرد وتیان تەفەڕقت نەبێ و مەزهەبێکت نەبێ و بەیعەتێ لە گەردنت نەبێ و حزبێکت نەبێ تۆ تێنەگەیشتوویت، بەڵکو ئەوە فیقهە لە دینە. وصار الاجتماع فی الدین لا یقوله الا زندیق او مجنون، وای لێهات کەسێ باسی وەحدەت بکات تۆ زندیقی. کاڵی موسڵمانەکان هەمووتان دەست بگرن بە قورئان و سوننەتەوە واز لە تەعەسوبی مەزهەبی بێنن واز لە تەقلید بێنن ئەم بەیعەتە حزبیانەی کە لە گرتندانە هەمووی بیدعیە بەیعەت بۆ یەک ئەمیرێکی هەموو موسڵمانانە کە وا لە ژێری کۆبنەوە و استتب له الامر و دەسەڵاتی هەبێ ئەڵێ تۆ پیاوێکی زندیقی تۆ شێت بوویت ئەزانم قسە ناکەی چۆن شتی وا دەبێ کوا با ئەوە ماوە بگەڕێن سەر یەک ڕیز بین و واز لە بەیعەی حزبی بێنین و واز لە بەیعەتی تەریقەت بێنین و واز لە مەزهەباتی بێنین کوا شتی وا دەبێت ئەوەی تۆ زندیقیت ئەتۆ خەڵک بەلا ڕێ بەریت خۆی بەرەو لە ڕێبوون چووە خۆی بەرەو ئینحراف چووە ئەوەی تۆ پێ خراپە ڕوون تا ئێستا نا ئەسڵی سێمیش دەخوێن ئینشاءاللە ڕایدەگرین مامۆستا دەفەرمی الأصل الثالث أن من تمام الاجتماع السمع والطاعة لمن تؤمر علينا یان تأمر علينا آه هەردوو قراءة دەبێت لمن تأمر علينا بێ یا ولو تؤمر علينا تأمر علينا ولو كان عبدا حبشيا فبين الله هذا بيانا شائعا كافيا بوجوه من أنواع البيان شرعا وقدرا ثم صار هذا الأصل لا يعرف عند أكثر من يدعي العلم فكيف العمل به. ئەسڵی سێیەم دەفەرمێت لە تەواوەتی لە تەکمیلەکردن و پڕکردنەوەی ئیجتیماع کە دین ئیجتیماعەکەت ڕاست بێ کۆبوونەوەکە لەسەر دین ڕاست بێ ئەبێت تۆ گوێبیست و گوێڕایەڵی ئەو کەسە بی کە ئەمیر و سەرکردەتە. ناڵێ کۆبوونیتەوە لەسەر حەق هەموومان با کۆبینەوە لەسەر قورئان و سوننەت پارچە پارچە نەبین با ئێ خۆ دەبێت کۆمەڵی موسڵمانان لە هەر وڵاتێ بن سەرکردەیەکیان هەبێت پێشەوایەکیان هەبێت بەڵێ بۆ بۆ بتەوێت ئەو جەماعەتە ئەو کۆمەڵە بە تەواوەتی جەماعەتەکەیان لەسەر حەق بێ ئەبێ سەرکردەیەکیان هەبێ گوێبیستی قسەکانی بن و بە قسەشی بکەن لە مەعروف لە چاکەدا. ئەگەر ئەو کەسە لای تۆ مەرغوش نەبوو. با عەبدێکی حەبەشی بێ. بۆ ڵێ عەبدێکی حەبەشی؟ لە قەدیمدا عەبدی حەبەشی مەرغوب نەبوون. ڕەشپێست بوون و پرچیانیش کەم بوو وەکو سەرەمبلی کۆمەڵی مێوژی پێوە بوو، لای خەڵک مەرغوب نەبوون. دائیمەن خەڵکیش عادەتی وا بوو کەسێکی دەکرد بەس پێشەوە سەکردە، هەیبەتێکی هەبوایە، جوانییە، دیمەنێ، بەیان و فەساحەتێک، ناوبانگ و بنەماڵەیەکی هەبوایە. ئەیگوت ئەمانە سەرکردە بن ئێمە لەژێر دەست ئەوە بین. ئیسلام فەرمووی ئیسلام سێر ڕەگ ناکا و ڕەگەز ناکا، سێری پێست و لەون ناکا، سێر ئەو کەسە دەکا کەوا استتب له الامر بە حل و عقد هەڵبژێردرا یان بە غەلەبە بە زۆر بۆ سەرکردە بێ چی بکەی؟ بەیعەتی بدەیتە. بتەوێت تەواوەتی ئەو جەماعەتی کە لەی موسڵمانە یەک ڕیز بن، تەواوەتی جەماعەتەکە لەسەر حەق بێ، دەبێ گوێبیست و گوێڕایەڵی پێشەواکەیان بن، سەرکردەکەیان بن، با عەبدێکی حەبەشی بێت. اللە جل جلالە ئەم بابەتەی زۆر جوان ڕوون کردۆتەوە بەیانێکی شائیع واتە فراوان و بەربڵاو کافی و پێویستمان بە هیچی تر نییە بە چەندین ڕێگا بە چەندین شێواز و ئوسلوب هەم شەرعەن هەم قەدەرەن شەرعەن قورئان و سوننە قەدەرەن هەچ کاتێ موسڵمانان سەرکردەیەکی هەبووبێ پێشەوا بوو سەرکەوتوو بوونە ئەم ئەسڵەش وای لێهات وای لێهات خەڵک نایناسی ئیلا مەگەر ئیدیعای عیلم بکا، کەسانێک هەبوون ئەم ئەسڵەیان نازانی ئیدیعای عیلمیشیان دەکرد چ جای عەمەلی پێ بکەن. ئەمە ئەسڵی سێیەم. دوبارەی دەکەم موختەسەری گوێ بگرن. سێ ئەسڵمان خوێند لە ئوسولی ستە. ئەسڵی یەکەم اللە فەرمانی کرد بە تەوحید، عیبادەت تەنها بۆ ئەو بکرێ شەریکی بۆ بڕیار نەدرێت. شەیتان ویستی ئەم ئەسڵەمان لێ تێک بدا، وتی ئیخڵاس ئەوەیە کە تۆ تەنقیسی ساڵحین بکەیت. ئەگەر ئەولیاکانت خۆش بوێت تۆ شرکت بەخوا قەرار داوە غەڵەتی کرد یان نا؟ بەڵێ بۆی سەرمان لێ بشێونێ. دووهەم اللە فەرمانی کرد بە ئیجتیماع و کۆبوونەوە لەسەر دینی خوا کۆبینەوە لەسەر هیچی تر نا و ئەو دینەی خوا وەک خۆی بپارێزین تەفرەقەی تێ نەکەین. ئەمە دوو. سێهەم بمانەوێ ئەو جەماعەتەمان یەک بێ و ڕاست بێ دەبێ گوێبیست و گوێڕایەری ئەو سەرکردەیە بین کە سەرکردای موسڵمانانە لە هەرچ وڵاتێ بوو لە چاکە بە قسەی دەکەین هەر کەسێ بێ ناچین بە گژیا خروج ناکەین. ئەم سێ ئەسڵە بزانی واتە تۆ زۆر فراوان بوویتە هەم لە عەقیدە هەم لە ئیتیباع هەم لە شوێنکەوتنی موسڵمانان لە کاتی بەیعەتی ڕاستیدا. داواکەم لە خوای گەورە میهرەبان خودا لە گوناهمان خۆش بێ خودا عەفومان بکا ئیسڵاحی حاڵمان بکا لە دین شارەزامان کا وصلی اللە وسلم وبارک علی نبینا محمد وعلی آله وصحبه الطیبین الطاهرین.